سێهەم نەفسی خۆت کۆنترۆڵکە. هەروەکوتم ململانەیەکی هەموو ساتێک هەیە، هەموو ئان و ساتێک لە ململانەیەکان لە ناو نەفسی خۆمانە لە نێوانی تەقوا و هەوا و هەوەس. تۆ ئەبێ نەفسی خۆت کۆنترۆڵکەی، تۆ بێ لە حەزی خۆت بگریتەوە، حەزی دەرکەوتن، حەزی مڵکایەتی، حەزی خۆراک، حەزی خواردنەوە، حەزی جنس، حەزەکانی تری چێژ، بۆ ئەوەی ئەم حەزانە ڕاد نەکێشن بەوەی بکەویتە ڕیابازیەوە لەبەر خاترەوەی حەزێکی زۆرترت پێ تێر ببێ، یان چێژێکی زۆرتر بکەی، یان خاوەنی شتێکی تربی. ئەمەش ضروریە کە نەفسی خۆت کۆنترۆڵکەی. فأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. ئەو کەسێک کە نەفسی خۆی کۆنترۆڵەکە، ئەو کەسێک کە ئەتوانێ جڵەوی نەفسی خۆی بگرێ و خۆی ئاڕاستەی نەفسی خۆی بکە، ئەوە بەهەشت جێگایەتی. ئەمما بەعەکسەوە خوا لاماندا اتخذ إلهه هواه. خۆی گەورە ئاوای پێ فەرمێ تۆ مەگەر نابینی ئەو کەسەی کە هەوا و هەوەسی خۆی کردووە بە خوای خۆی، نەعوذ بالله، یعنی ئیرشادی ئەو وەرەگرێ، ڕێگای هەوا و هەوەسی ئەوی گرتوۆتە بەر، پابەندە بە حەزەکانیەوە لەبەر خاتری ئەو، و خۆشی بەختەکە لە پێناوی ئەم هەوا و هەوەسێ. ئەمەیە سەیری عەبدێکی ساڵحکەن بۆ خوا سوڵحا و چەند خۆی بە قوربانی ڕێبازی خوای پەروەردگارەکە، چەند مەطیعی خوای گەورە، چەند عوبودیەت ئەنجامەدا. ئەو کەسەش کە هەوا و هەوەسی لێبووە بە خوای، نەعوذ بالله، بزانە چەند عەبدی ئەو هەوا و هەوەسەی خۆیەتی.